پارتی لا ڕێگەی جێگری سەرۆکی پەرلەمانەوە داوا لە لایەنە سیاسیەکان یەرێمی کوردستان دەکات هەمووان لەژێر چەتری کوردستانی بوونی ناوچە کێشە لەسەرەکاندا کۆ ببنەوە و بە یەک گوتار و یەک لیست بچنە کێبەرکێی هەڵبژاردنەکانەوە. ئەوە لە کاتێکدایە بەشێک لە لایەنەکان پێیان وایە ئەو داواکاریەی بانێکە و دوو هەوایە، چونکە پارتی لە هەرێمی کوردستان دەستبەرداری یەک گوتاری بووە، بەڵام لە ناوچە کێشە لەسەرەکان ئەو داوایە لا پێناو ئەوەدا دەکات کە بەپی یاسای هەڵبژاردنەکان دەنگی لایەنەکانی دیکەش بۆ خۆی مسۆگەر بکات. با بەرژەوەندی باڵای کوردستان هەر هیچ نەبێ لەم بابەتە بخرێتە سەروی بەرژەوەندی حیزبە سیاسیەکانەوە و ئێمە داوایان لێکەین حتا تەنانە دەگەر لە ناو هەرێمی کوردستانیش بۆ پەرلەمانی عێراق ئێستا بتوانرێت تۆماری لیستێکی هاوبەشیش بکرێ بۆی تەواوی لایەنە سیاسیەکان بە لیستێکی نیشتیمانی بەشدار بن، چونکە یاسای هەڵبژاردن ئەمجارە بە جۆرێک گۆڕاوە ئەکرێ ئەوێ هاوپەیمانەتەکان پێش ئەنجامدانی هەڵبژاردن تۆمار بکرێن. یەکێتی پێی وایە گەر ماڵی کورد لە نێوخۆ یەک بخرێت ئەوا بەربەستێک لە بەردەمی یەک ڕیزی نێوان لایەنە سیاسیەکان لە ناوچە کێشە لەسەرەکان نابێت. ناکرێ ئەمە لێرانە ملبەملیەکەونێن و لەوێش تەبابن پێم وایە ئەمە سەرکەوتو ناجە نابن. بۆی هیوادارم لە هەموو لایەکان یەک بین، بارودۆخی جارشتر دەرێمەوە هەرێمی کوردستان، لەم بارودۆخی ئێستا لەم باروگزرانەی خەڵکی کوردستان پێویستی بە یەک ڕیزی و یەکدەنگی هەموو لایەکمانە لە ناوخۆ و لە دەرەوەی هەرێمی کوردستانش. بزوتنەوەی گۆڕان بۆم قۆناغای یەکلیستی لە ناوچە کێشە لەسەرەکان و عێراق با گرنگتر و لا پێشتر دەزانێت وەک لە ناوخۆ. ئەمە بابەتێکی گرنگەوە، ئمە پشتیوانی لە هەر بۆچوونێکەکەین لە ناوچە کوردستانەکان، بەڵام بۆ ناوەوەی کوردستان پێمان وایە شتێکی تەبیعیە، یعنی ئەگەر یەکدەنگ بن هەر باشە و لیستەکانیش جیاواز بن هەر گرفتێکی ئەوتۆ دروست ناکەم. بەپێی زانیاریەکانی ئێنئاڕتی حیزبە ئۆپۆزیسیۆنەکان هەوڵی دروستکردنی لیستێکی هاوبەش دەدەن بەدەر لا یەکێتی و پارتی بۆ کۆکردنەوەی دەنگەکانیان. هەر کەسێک ئەیەوێت کۆمەڵی ئیسلامی لەگەڵی هاوڕابێ ئەبێ ئەو هێزوولانە لەگەڵ میلەت لە کوردستانە ڕازگۆ بێ، لەگەڵ میلەت ڕوون و ڕاشکاو بێ، موچەی خەڵک نەبرێ، زوڵم و ستەم نەکا. پارتی و یەکێتی لە کاتی نزیکبوونەوەی هەڵبژاردنەکان بە تایبەتی هەڵبژاردنی پەرلەمانی عێراق هەڵوێستیان بەرامبەر لایەنەکان دەگۆڕێت و داوای یەک ڕیزی و هاوپەیمانیان لێ دەکات. لایەنەکانیش یەکلیستی و یەک هەڵوێستی دەبەستنەوە با باشکردنی دۆخی ناوخۆ و هەڵوێستی ئەو دوو حیزبەوە. هێرشقادرێن ئاڕتی هەولێر.